سلاوتان لبه خوش ویسان خوش حالم لفیدیویی که نویل اگل تانم لیاری فورتنایت خوش ویسانم لفیدیوی امرو من کاراکتری کریتوس باشا هاتوتا نایاری فورتنایت برواکن زور شتی که سیره یعنی تصور بکن من ماویگ لما پیش دو روش لما پیش پوسته اکم کرو بتم حوالا کیوا دنگوی اک هیر باشا وتم بلاو کرا تو گوای کریتوس یته نو یاری فورتنایت بلا من خوم بروان به حواله کن نکر بروان به دنگو کن نکر دم پشتیوا بروانا کم راز درچه بلا ما گبیرن اول راز در چوا کاراکتر کریتوس ذاتو بلا م یک بیر کردن اون بو هات لنا باتل پاس که اگر بزانن کاراکتر کیتی علی کریتوس ها نو اک کاراکتر کی طبعا جنا جنیکا بلا م جلکای ل شوازی جلی کریتوس چه وتم بخوالوانی اگر شی هه بابلین کریتوس بیت نو یاری بلا م برحال السبب بيك هو هم من بروين سيدي كريتوس بكين بيجا مش تكمل سكينة كأكرم تريلر يكي هي بيك هو سيدي كين أنت دوا بسكينة كريتوس تينا ناوي يعني بزانين كاركتر كريتوس وانا يبغى دارم بدل تام بيه بق بيش كده بقناة لك جيمرز لايك الفيديو كابكن وهر وها أجر إيوش كاركتر كريتوس تانكري هي ودارم كودي كي بيش شوا بق بيش كده بقناة لك جيمرز بكار بيرن إيه بابرن سيدي كيم زانين شونه يا وار او تشيا عرفو يكي كراك اللي ترسا والله اي جوان بو والله اي ركلامي كي زور زور جوان بو جماعة انجا بابرني ناو ايتم شوب بكا وقا بينو جماعة او تا كاركتري كريتوس لناو ياري فورتنايت من بندلقي اكرم به 2200 وی بکسه ای به درمک پشگیری با کنال کور گیمرز کودی کی پیش شوا بکر بینن اگر ایوش به همان شوا بابلین سکینی کریتوس تان کری انزا جماعت بس که نکه بکرین او کری من خوش شویستن اه انزا بابرین جلکان لبرکین بابرین لبرکین و خو من حاضر که این بود چونه نوی عریو تحقیق اینو بزین نوی عریو که یا چونه پیش هموشتیک کاراکتر که من کوه کریتوس او کریتوس باشه انجا باک پاگه که ممیر اما باک پاگه که پیک اکسه که اما امیش بستا گلایدری لگل بو او گلایدر اکی شیلده که ایتی ای او ایموتا شیره گلا جاره پیش رو مشکسه کن ای هاوار یالا دی جماعت بابر این نوی هریا چی نشونه که چولا دا عبازین بزن این مسئله چیه یالا یادی کریتوس بزای لناوی یاری که چون کریتوسی تیه لو چه سا پر بیل کریتوس یسا لو چه ناوی یاری که پر بیل کریتوس هده بزانین اچم لشوینه که چولا دا آوازم با تاقی کرنه کریتوس تو سیری که ای هاوار مخاطری خواه کریتوس لناوی یاری فورتنایت هده وره کریتوس او دانس اپ که آده والا یه با قرآن جماعت اهل یه مگرین خو اگه ایلی ازش بروان آگم ازش یعنی نوع اکل برچاو ما توزه سیره توزه ای کیچی والا ازور زور سیره راوسته من اچما شوین ای کی چول اچما ام چولوانی ایره نو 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 چولوانی نیه یک دقا ها تو با آوا بروم استوا خوم دور خم و کز نزدانه لکیوم یلا یلا کریتوس
سەیری شیلدەکەی چەند چوانە؟ مەمیریش بە پشتیەوە. ڕێنە ئەم ئایلندە کەسی لێ نییە. بەشکم کەسیشی بۆ نێت بە ئیسراحەت بڕۆمەنا ئەو خانووە. یەڵا بابڕین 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 کە جوانە یەک دق بابرین چێستێک بە کریتۆس بکەینەوە. خواگوناه نییە کریتۆس بکوژرێ، هەر ناچم شەڕی پێ ناگەم نۆک بکوژرێ. یەڵا ئەگاتان لێ جەماعەت، گوێمە دەنگی چێستێکی تر بوو لەم ناوە. بەوە شیلدە بخواتەوە کریتۆس. زۆر زۆر جوان دروست کراوەەوە، ینی بڕواتان هەبێ ئەمەنە دیتەیلی بۆ کراوە، ئەمەە وردەکاری بۆ کراوە، یعنی زۆر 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 جوان دروست کراوەەوە. ئەوە چیە بۆ خاتری خوا؟ ئاگاتان لێ جەماعەت، ئەها سەیجلەکانی خۆی وڵای جەماع دەستێکی سەیرە کریتۆس لە یاری فۆرتنایت. چەند کەس ئەیکرێ لە کۆمنت پێم بڵێ، باشە؟ چەند کەس سکینی کریتۆس ئەکرێ لە کۆمنت پێم بڵێن. باڕێ بڕواتان هەبێ هەر زۆر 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 جوان دروست کراوەتەوە، یعنی لێی ورد بیتەوە، تەنانەت خەتێکی بچووکیشیان نەپەڕاندووە لە چاو کریتۆسە ئەسلێکە، ئەوە نەجوان دروست کراوەتەوە. بەجدی من تووشی شۆڵ بووم لە شێوازی دروستکردنەوەگەی ئەوە نەجوانە. ئادەی کریتۆس با بفرینە ئەو بەر. شتێکی جوانە بەڕاستی بەدڵ بەڕاستی بەلامەوە جوانە، بەڵام نای شارمەوە تۆ زێ هەستێکی سەیرە، ینی نوعێکە کریتۆس لە ناویاری فۆرتنایت ببینم توزە سەیرە. وەڵات تۆزێکیش نە زۆر بار هەڵخۆشەویستان بابڕینەوە ناو هین بابڕێنی دەرەوەی یاریەکە، ئەوە لە ناویاریش بینیمان. جارێکی تر بە وردی سەیری پارچەکانی بکەینەوە خۆی و شتەکانی. ئەمە کریتۆس خۆیەتی وەگە بینن زۆر زۆر بە وردی دروست کراوە، وردەکاری زۆر زۆری بۆ کراوە. مەمیر بە پشتیەوە ئەبینن ئەمە کاراکتەری کریتۆس. ئەنجا باکپاگەکەی ئەمە مەمیر ئەبینن ئاکسەکەی بەخواز جوانە، شێلدەکەی لەگەڵ دانسی تایبەت یان وەستانەکەی. ئەی هاوار ئەی هاوار لەو شتە جوانە جەمعات بۆی کە یانەوێ بیکردن بۆوانە تەبان بەندلەکەیمان کە کڕی من 2200 ڤی بەکسم پێەیە. ئەمان ئەمە شوا بزانم خۆی بە 1000 بوو، ئەمە بزانم بە 800 بوو، ئەوە بزانم بە 600 بوو یا بە 500 بوو. بارحاڵ هیوادارمە کوشتگری بۆ کەناڵی کورد گەیمەرز کاتێک کاچن ئایتم شۆپ چوار گۆشە بکەن لەناو ئەو بۆشایە بنووسن کەی پێشەوە ئەنجا ئەکسپتی بکەن ئەنجا سکینەکە بکڕن. هیوادارم ئەمە وەک پشتگیری بۆ کەناڵی کورد گەیمەرز بەکاربێنن. ئەنجا بڕینەوە لۆبی یەک جارەمە بکەینەوە. ئەوەش کاراکتەری کریتۆس لە ناو یاری فۆرتنایت. ئامانەش تاقی بکەینەوە تازە.
جەماعەت با یەکجارسەیری ترالەرەکەی بکەینەوە چکە زۆر زۆر شتێکی جوان بوو سەیرکەن یەکجاریتر بە یەکەوە سەیریەکەینەوە یەڵا سەی چۆنیە دەی هاوارە هەزی ڕێکرد زۆر زۆر ترایلەرێکی جوانیان بۆ دروست کردووە بار هەڵ خۆشەویستانم زۆر زۆر خۆشحاڵم تا و کەسە لەگەڵم بوون هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بوو بێ لە کۆمنت پێم بڵێن تا چەند پێتان خۆش بکە کریتۆزاتە ناویاری فۆرتنایت و هەروەها چەند کەس ئیکرێ لە کۆمنت پێم بڵێن هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بوو بێ و کوشکێک بۆ کەناڵی کورگەیمەرز هیوادارم لایکی ڤیدیۆکە بکەن هەتاوەکو ڤیدیۆیەکی تر هەر لە خۆشییا بن خواتان لەگەڵ